ئازیزانی کوردسات مەگەزین سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بێت کۆمەڵێ بڕگە و بابەت و هەواڵ و زانیاری ئامادەیە بە یارمەتی هاوکارانم پێشکەشتان یەکەم دەستپێکیش باس لە کۆچی دوایی یاخود بڵێم 62 ساڵ تێپەڕبوون بەسەر کۆچی دوایی یەکێک لە شاعیرە هەرە دیارەکانی کورد گۆران دەست پێکەین یەکێکە لە شاعیرە دیارەکان کە ڕێچکەیەکی تایبەت بە خۆی هەبووە و یەکێک لە ناوە هەرە دیارەکانی نێو دنیای ئەدەبیات و بەتایبەتیش شیعر لە نێو ئەدەبیاتی کوردیا. دیارە گۆران لە ساڵی 1904 لە شاری هەڵەبجەی خۆشەویست لە نێو خێزانێکی ڕۆشنبیرا لەدایک بووە. هەریەک لێمان دەین کە یەکێکە لە شاعیرە هەرە دیارەکانی کورد و خاوەنی چەندین شیعری تایبەت و دێڕە شیعری جوانە لە نێو دنیای ئەدەبیاتی کوردیا. لەگەڵەوە یەکێکە لە وەرگێڕە هەرە دیارەکان کە چەندین دەقی ئەدەبی لە نێو با بڵێم زمانی ئینگلیزیەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی لەگەڵم بن چەندین زانیاری تایبەتتان دەربارەی گۆران پێڵم. پاییز پاییز بووکی خێزان پاییز پاییز بووکی خێزان. گۆران شاعیر و وەسف و جوانی، بە شیعرە جوان و کوردیە شیرین و پاراوەکەی شۆڕشێکی بۆ نوێکردنەوەی شیعر و ڕێنووسی کوردی بەرپا کرد. عەبدوڵا بەگی سلێمان بەگی عەبدوڵا بەگ ناوی تەواوی گۆرانی شاعیرە کە لە ساڵی 1904 لە ئامێزی خێزانێکی خوێنەوار و ئەدەبدۆستی شاری هەڵەبجە لەدایک بووە. سەرەتا لە قوتابخانە ئاینیەکان خوێندوویەتی و بووە بە فەقێ، دواتر خوێندنی ئاسایی خوێندووە و بووە بە مامۆستا. گۆران هەر زوو بە دنیای ئەدەب ئاشنا ئەبێ و دەست بە هۆنینەوەی مرواری شیعرەکانی ئەکات و جوانترین دەقی شیعری کوردی ئەنووسێ و تا ئێستا شیعرەکانی جێگەی سەرنج و تێڕامانن. بێجگە لە شیعر، گۆرانی شاعیر پەخشانیشی نووسیوە و پەخشانەکانیشی نموونەی بەرزی دەقی ئەدەبین. دوای مەرگی پیرەمێردی نەمر لە ساڵی 1952 بۆ 1954 سەرنووسەری ڕۆژنامەی ژین بووە. سەرەتای ساڵی 1959 بۆتە سەرپەرشتیاری گۆڤاری شەفەق و ناوەکەی کردووە بە بەیان و لە سلێمانی دەری کردووە. گۆران لە بواری وەرگێڕانیشدا خزمەتی کردووە و چەندین دەقی ئەدەبی جوانی لە زمانی ئینگلیزییەوە بۆ زمانی کوردی وەرگێڕاوە. گۆرانی شاعیر و ڕووناکبیر لەسەر هەڵوێستە سیاسییەکانی چەند جارێک زیندانی کراوە و بەشێکی تەمەنی لە زیندانەکاندا بەسەر بردووە. گۆران خاوەنی چەندین بەرهەمی جوانی شیعر و پەخشانە کە لە دووتوێی شەش کتێبدا چاپ کراون. ئەم شاعیرە گەورەی کورد لە ڕۆژی هەژدە ی یانزەی 1962 بۆ یەکجاری ماڵاوایی کرد و لە گردی سەیوان لە شاری سلێمانی بە خاک سپێردرا.